بەڕێوەبەری بەڕێوەبەرایەتی بەرەنگاربوونەوەی توند و تیژی دژبافرەتان لە دەڤەری گەرمیان ئامارەکانی توند و تیژی لە ماوەی دەمانگی ئەمساڵدا دەخاتە ڕوو. دیارە ئاماری ئەمساڵ بۆ ئەم دەمانگە حاڵەتەکانی کوشتن شش حاڵەتی کوشتنە لەسەر ئاستی گەرمیان و هەروەها حاڵەتەکانی خۆکوشتن سێ حاڵەتە حاڵەتەکانی سووتان یانزە حاڵەتە حاڵەتەکانی خۆسووتان نۆ حاڵەتە حاڵەتەکانی دەستدرێژی سێکسی پانزە حاڵەتە و دیارە کۆی گشتی سکاڵەکان کە تۆمار کراوە تاوەکو ئێستا لەسەر ئاستی ئیدارەی گەرمیان بۆ ئەم دەمانگە 1988 حاڵەتە بە بەراورد لەگەڵ ساڵی پار تۆمارکردنی سکاڵەکان زۆر کەمی کردووە ئەمەش ئەوە ئەگەینێ کە ئێمە لە ڕێگەی بەشی بەدواداچوون و هەروەها لیژنەی ئاشتەوایی و هەروەها لە ڕێگەی سەنتەرەکەمان سەنتەری ڕاوێژکاری کە ئەمساڵ وەکو بەشێک لە بەشەکانی هەیکەلی تەنزیمی دائیرەکەمان دانراوە بە بڕیاری وەزارەتی ناوخۆ ڕۆڵی کاریگەریان هەبووە ئەم بەشانە بۆ چارەسەرکردنی کێشەکان و نەگەیشتنیان بە دادگا. ئەمساڵ لە دەڤەری گەرمیان سەنتەرێکی ڕاوێژی دەرونی کراوەتەوە بە بڕوای بەڕێوەبەری بەڕێوەبەرایەتی بەرەنگاربوونەوەی توند و تیژی دژبافرەتان لە گەرمیان ئەو سەنتەرە ڕۆڵی خۆی هەبووە لە چارەسەرکردنی کێشە خێزانیەکان. دیارە ئێمە ئەو سەنتەرەی ئێمە بەتەنها بۆ ئەوە نییە کە دایکان و باوکان ئەوانەی کە جیا بوونەتەوە و بڕیاری بینینی مناڵەکانیان هەیە لە ڕێگەی دادگاوە بۆ ئەوەی بتوانن مناڵەکانیان ببینن ئەوە ئەرکێکە لە ئەرکەکانی سەنتەری ڕاوێژکاری کە بە خۆیەوە گرتوویەتی لەگەڵ ئەوەشا ئەرکی سەنتەرەکەی ئێمە زۆر لەوە فراوانترە ئەرکی سەنتەرەکەی ئێمە ئەوەیە کە ئەتوانێت ڕاوێژی یاسایی پێشکەش بە هاوڵاتیان بکات و بە کەیسەکان بک و هەروەها پێشکەشکردنی ڕاوێژی شەرعی بەوتەی بەڕێوەبەری بەڕێوەبەرایەتی بەرەنگاربوونەوەی توند و تیژی دژبافرەتان لە دەڤەری گەرمیان هێشتا تەکنۆلۆژیا هۆکاری یەکەمە بۆ هەڵۆشانەوەی خێزانەکان پاشتریش هەژاری هەر جیابوونەوەیەک و هۆکاری خۆی هەیە بەڵام ئەو هۆکارانەی کەوا زیاترین ڕێژەی هەیە دیارە بەکارهێنانی مۆبایلێکێکە لە خراپ بەکارهێنانی مۆبایلێکێکە لەو بابڵین لەو هۆکارانە و هەروەها هەژاری و بارودۆخی ناهەمواری هەرێمی کوردستان وای کردووە کەوا لەسەر باری ئابووری بە پێخواستی تاکەکانی ئێمە و خێزانەکانی ئێمە نەبێ ڕەنگە یعنی هەندێک حاڵەتمان هەیە لەو جۆرە ناتوانین بڵێین زۆرترینی بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان